سلام عليكم يا اخوابا خير بن خوش حالم كلي ولي رابينم من جيار جمالم ام صال خرم كاري بولي دوانزي وانا دي بوماكو ايوا وسواز واخواتواني با تيك راينا و 8.4 كوتاي بي بن بولي شاف و هاو كارم كاك داستان ايش هر برادري خوم عزيزي خوم امش با ما شيوخ تواني تي بنو 8.4 كوتاي و بولي شاش بين سرتا پیشوی چینا باسی پولی دوانزه و باستم بکم حزکم خورمان تم پیب نسته این ایم اکین گروپی نیلا کیه گروپی نیلا گروپی که خوبخشی که تک سرکین ترین امنج من خزمت کردنه و حول این لبوار روشن بیریه کنه جگه دستی خورمان بیلینه و ایش یکی تیاب کن ولی یکم کارو پروژه منه که کرمان سالی پر بو یکی لا برادرکان من که اساس سروکی گروپی نیده که احمد آریان لاندازیاری شهرستانی خوانید حساب ترح کردنی پروژه با کمالک طلبه هم طلبه انا کین؟ ایمه کین؟ ایشمان چیه؟ گروپی نیلا کمالک طلبه این که همون من توانی من سروی نوت بینین لپولی دوانزه با سالی پر و سالی ام سالیش و بشه یکی زور لیکه مکانی هره من تیده لو انا بستخان که یکمی هرم بو سالی 2017-2018 شنیار خان سیمی هرم کاغ محمد پینجمی هرم و ایساش زورینین لبش طبی و هندسی کان آخرین زایدن چون برادر و عزیز یکی تر که بهره آن های و توانه خزمت کردنی آن های و کوتم ایما لم شوانه و یکمان ناسید لطرح کردنی پروژه کی کاغ احمد و طرح کردنی پروژه کمان بریتی بو لوی که ایما هول بین او از مونانه که همانه لپولی دوانزای بیگو از اینو بو خوندکارانی عزیز و ام پروژه ورده ورده هر سرتا وکو چون علی بس بلاو کراوه یک بو و ایتر ایما بس ام بلاو کراوه یکیم بلا ام دوی حتین اوتمن باش ایما بو نایه بو خومن بو گروپا کمان داننین و بو ام شتا بردوامی پیانین و تایبتی لدوی اوی که یکم بلاو کراوه من بلاو کرده و لاس نزیکی مانگی یانزه بو مانگی دوانزه سالی پرده و سپاس بخوا ام بلاو کراوه توانی سرکوتنی که زور بدست بینید که گش با نزدیکی 10,000 طلبه لسر اصلی همو هریما نزدیکی به 6,000 طلبه به شیوه ورقه و جگه لوه لپیجکان من و بردامی بلاو من کردو تو دامانه به طلبه و ام سرکوتنا گوره ایما که لگروپی نیده و لوم بلاو کراوه به دست ماهینا وای کرد که حسب کن بلاو کراوه دومیش بلاو کنه که سبارت بچل روژه که بون با بیرم چوبو تان باز کن بلاو کراوه یکم بگشتی بحثی پو پولی دوانزه و سعی کردنی روزانه و بیستکه و شستکه بو و بلاو کراوی دو من زیادتر گرینگی من ده با کسل روزه که طلبه پیل یعن که تی ازنه که چون که هنی طلبه لسل روز زیادتر یعن کم تریه بلاو کراوی یکم من زیادتر قصه کن قصه خو من بو او ازمونانه بو که تی من فرانه بو هول من ده با شیوه یک بینوسین که طلبه بتوانه لیتی بگه و سودی ده بینه و هوا همان شیوه بلاو کراوی دوه میشمان و همان شیوه کردو هر خو من و سی من و هول من ده و همان شیوه طلبه لیتیو گا بلا هم هست من که اوتمن با هم جارش تکن توز اکادیمی تر بین و باشترم بای بلاو کراوی دوه من زور سواز با دکتر بختیار طالبانی دگل من سانری من حسن که پیدا چونه با بلاو کراوی که کردو سواز با خو اتوان بلا بلاو کراوی دوه میش سرکوتنی که زیادری بده سینا لسر لچاو بلاو کراوی یکم ده و هر وها ام شتانه وای کرد که ام بیر بکین و ام بلاو کرانه تنها بس نین با خوندکارانی پولی دوانزه و پیویست ام زیادتر لو بکین با خوندکاران بای برایر من ده با نوسین اکتبه سبارت با پولی دوانزه با گشتی و درسکان و وانکان و همو اوشتانی که لپولی دوانزه با شیوه یک به ام کتبه که ریبری طلبه بکن لیکم راجی چونه مکتبی و تک و تر راش که امتحانی فیزیای نشتیمانی و کتایی با امتحاناتیت بتوانی ریبری بکات و پچیت و هر پرسیاری که بود روز بود هر شتی که بود روز بود پچیت و سر ام کتیبه و با گشتی ام کتیبه هشتا بردست نیه و بلاو نکراته و بلا هم ایشالله لدهاته و بردست بیت و حول این بگا با دستی ایوش اگر لطوانه ما نبو جگه لکاری بلاو کراوی و چاپمانی ایمه حول منده و که سیمینارات من کردو به بردوامی و خوال من دو ام از مونانه من بگو از اینو با قطابیانی پولی دوانزا و به بردوامی لسیمیناره کن من او که ام سیمیناره که لمکتبی شیرین کردو من که بستخان و که که ور پیشکش یعنی کرد و نزدیکی با سا
100 بۆ 200 تەلەبەی تێدا بوو، هەوڵمان دا سوودێ بگەینی بە تەلەبەی دوای خۆمان. جگە لە سیمینارەکانی ناو مەکتەب و ئەوانە سیمیناریمان کردووە بۆ چەندەها پەیمانگای تر، و ئەم سیمیناری گەورەترمان کردووە، هەوڵمان داوە زیاتر شتەکانمان بەرینە پێشوە. ئەم سیمینارانە ئەوە کاک ئەحمەد ئاریانە سەرۆکی گروپی لا ئەوەش بەستەخانە یەکەمی هەرێمە بۆ ساڵی 2017-2018. جگە لە سیمینار بۆ پۆلی دوانزە، چونکە ئێمە هەستمان کرد ئێمە هاتووینە لەگەڵ پۆلی دوانزە لە سەرەتای ساڵەوە تا کۆتایی ساڵ ئێمە توانیمانە لەگەڵ قوتابیەکی پۆلی دوانزە بین. بۆیە هەوڵماندا وتمان باشە ئێمە لە ئەم هەموو کاتە لەگەڵ قوتابیەکی پۆلی دوانزە بووینە بۆ لە زانکۆشە لەگەڵیانان نەبین. بۆیە ئەو قوتابیانی کە بۆ ئەم ساڵ لە زانکۆدا بوون، ئەو ئەزموونانەی خۆی زانکۆشیان گواستەوە بۆ تەلەبە، هەروە ئەزموونی زانکۆلاینیشیان گواستەوە بۆ تەلەبە. و جگە لەمەش ئێمە هەساین بە تەقدیمکردنی چەند سیمینارێک سەربارەت بە زانکۆلاینی شوێنێتی پڕکردنەوەی فۆرم و ئەو ئیشانەی کە پێویستە بکرێت بۆ زانکۆلاین، و هەر بەوەشەوە نەوەستاین هەساین بە پڕکردنەوەی فۆرم بۆ خوێندکارانی ئازیز، و سواز بۆ خوا سەرکەوتنێکی گەورەی بەدەستێنا، و تەنانەت وای لێ هاو ئێمە نەمانەتوانین فۆرم پڕکەینەوە. ئەم چەند ڕۆژەی پێشوو وامان لێات بوو لە ساعت 8 بەیانییەوە تا 7 ئێمەوارە ئێمە خەریک بووین بە بێوەستان بۆ پڕکردنەوەی فۆرم بۆ قوتابیانی خۆشەویست. و هەر لە میانەی کار و چالاکیەکەمانە ئێمە وتمان لەگەڵ پۆلی دوانزە بەردەوام بووینە، و دەستیان لێ هەڵناگرین بۆ ئەم ساڵیش هەر بەردەوامە بین لەگەڵ پۆلی دوانزە. و هەساین بە سازدانی پانێڵێک بۆ هەردوو دکتۆری زۆر خۆشەویست، زۆر ئازیز، دکتۆر زانا ئەحمەد قەساب، دکتۆر بەختیار تاڵەوانی لێرە و چاویان ماچەکەم کە یارمەتییەکی زۆر زۆر ئێمەیان دا، و توانیمان ئەم پانێڵە ساز بکەین بە هاوکاری ئەوان کە گەورەترین پانێڵ بوو بۆ پۆلی دوانزە کرابێ لەسەر ئاستی سلێمانیە. و ئەم پانێڵە زیاد لە 1100 کەسی تێدا بوو و توانیان سوودمەندن. بە گشتی گروپی نیلا ئەتوانم بڵێم ئامانجمان خزمەتکردنە گروپێکی ڕۆشنبیریە، و یەکێ لە ئەو کەسانی کە گرنگیان پێدەدەین بریتیە لە قوتابیانی پۆلی دوانزە، و یەکێکی تر لەو خاڵە گرنگانەی کە گروپی نیلا ئەتوان پێجیا ئەکرێتەوە. گروپی نیلا هەوڵێکی زۆر زۆری تێداوە بریتیە لە گروپی نیلا لە سۆشیاڵ میدیاکان، بەتایبەت لە فەیسبوک و ئینستاگرام، کە ئەتوان بڵێم بڕبڕەی پشتی گروپی نیلا بریتیە لە سۆشیاڵ میدیاکان. بە ساڵی ئەم ساڵ نزیکەی 1500 تەلەبە جوابی تاوی 1500 تەلەبەمان داوەتەوە، کە پرسیاریان لێ کردوینی هەوڵمان داوە بە باشترین شێوە پرسیارەکانیان جواب بدەینەوە. بە شێوەیەک تەلەبەی وا هەبووە لە سەرەتای پارەوە نزیکی مانگی 11 بۆ 12 پرسیاری لێ کردوینە تا مانگی 6 دوایەوەش کە دەرەجە هاتووەتەوە دەرەجەی خۆشی پێوتینێتەوە. بۆ نمونە تەلەبەیەک ساڵی یەکەمی 60 هێنا بوو لە پۆلی 16، بەڵام بۆ ساڵی دووەم ئێمە لەگەڵ یا خەریک بووین، خۆی خەریک و هەوڵ و ماندووبوونی دا هەر پرسیارێکی هەبوو لە ئێمە یەکرد. سوپاس بۆ خوای گەورە ئەم ساڵ 96 هێناوە لە پۆلی دوانزە، و بۆ زانیاریشان ئەڵێ تەحسین معادلەکەم هێشتا 96م بەدڵ نییە و زیاد یەکەم بەتەمای تۆمە ئینشاڵا وەرەگرێت. ئەمە پەیجەکانمانە لە فەیسبووک، هەر کاتێ پرسیارێکتان هەبوو لە خزمەتانە ئابین. ئەتوانم بڵێم ئەمە بە گشتی گروپی نیلا بوو کە بە ئێوەم ناسان. ڕاستییەکەی بۆی ویستم گروپی نیلاتان پێ بناسێن بۆی بزان ئێمە کین، ئایا ئەگەر بتانەوێت گوێمان لێ بگرن. حەزەکەم پێش ئەوەی دیسانەوە بچینەوە باسی پۆلی دوانزە، باسی هەندێک شت بکەین کە پەیوەندیدارە بە پۆلی دوانزە، ئەویش بریتیە لە پەیوەندیەکانتە، ئەو پەیوەندیانەی کە دروستیەکەن کە هەم بۆ ژیانتان گرنگە هەم بۆ پۆلی دوانزە. بەڵام من زیاتر گرنگی ئەم بە پۆلی دوانزە ئەو پەیوەندیانەتان بۆ پەیوەندیەکانتان بۆ شەرحەکەم. پەیوەندی یەکەم پەیوەندی ڕۆحیەکانتانە، تکاتان لێ دەکەم بای لە پەیوەندیەکی باشە بن لەگەڵ خوای خۆتانە. خوای خۆتان لە بیر مەکەن، هەمیشە دوعا بکەن بپارڕێنەوە، چونکە بەڕاستی ئەتوان بڵێم یەکێکە لە گرنگترین ڕێگاکان بۆ سەرکەوتن لە ژیانتان، و بە هەمان شێوە لە پۆلی دوانزەیە. و دڵنیاتانەکەمەوە هەست بە ئەنجامەکە یەکەن کە ئەو شتە ئەکەن، بەڵام تکاتان لە یەکەم با بەردەوام بن لە یعنی با هەر لە پۆلی دوانزە نەبێت نوێژەکانتان. وەکو ئەم ساڵ لە ڕەمەزانە ماشەڵا چل ڕۆژەکە بوو، ها
هەمووی لە ڕەمەزانە ریزی بە سب زۆر خەڵکی زۆر لێ بوو. ڕەمەزان تەواو بوو تۆزێ کەمی کە ئیمتحاناتی کۆلی چش تەواو بوو هەرکەسی لێنەوە ڕیزی پێشۆش چۆڵ ببوو. بۆیە تکاتان لێ یەکەم با پەیوەندی ڕۆحیەکانتان باش بێت دڵنیا بن ئەنجامەکە ئێبینن. و یەکێکی تر لە پەیوەندیەکان بە پەیوەندی بەستنە لەگەڵ خودی خۆتە. تکاتان لێ یەکەم با ڕۆژی دەدەقا بۆ چارەکەی تا سەعاتێک. لەگەڵ خۆتا دابنیشە بزانە چی تەوێت چی ناوێت تۆ بۆ لە پۆلی شەش هەوڵەی بۆچی ئەتەوێت فلانە نمرە بەدەستبێنی فلانە کۆلێژ بەدەستبێنی هەوڵە پەیوەندیەکانت لەگەڵ خۆتا باش بکە خوب زیاتر بناسە بەداخۆ ئەتوان بڵێم زۆرێک لە تەلەبە کە لێپرسی فلانە بەشە بۆ ئەوێ نازانێت ئەمە هۆکاری ئەوەیە کە کەمتر لەگەڵ خۆیان دانیشێ و کەمتر لەگەڵ خۆیان گفتوگۆکە و خۆی ناناسێت بەباشی بۆیە ئەگەر خۆ بناسی بەباشی و زیاتر هەوڵی باشکردنی خۆتیت و ئەمەلی سەرکەوتن زیاترە بێت. یەکێکی تر لەو پەیوەندیانەی کە پێم باشە گرنگیەکی زۆر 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 باشی پێم پەیوەندیتان لەگەڵ خێزانەکانتانە. تکاتان لێ دەکەن خێزانەکانتان ئەکرێ ببێ بە هۆکاری سەرکەوتنتان. بەڵام ئەگەر ئێوە هەوڵ نەدەن پەیوەندیەکی باش لەگەڵ خێزانی خۆتانە هەبێت یعنی قشتەکەتان لەسەر قورسترە بێت. ئیزعاجترە بێت. ناڵێم مەحاڵە بەڵام قورسترە بێت. بەڵام پەیوەندیەکی باشتان هەبێت. لەگەڵ خێزانی خۆتانە ئەو ئەتوان ئیشەکانتان بە باشتر و زۆر زۆر باشتر ئیشەتوان بڵێ بکەن. یەکێکی تر لەو پەیوەندیانەی کە پێویستە گرنگیەکی زۆر تایبەتی پێ بدرێت بە هەمان شێوەی پەیوەندیەکانی ترتان بریتیە لە پەیوەندی خۆت لەگەڵ پەیوەندی هاوڕێکانت تکاتان لێ یەکەم دیسانەوە. هاوڕێ ئەکرێ زۆر باش بێ بوو، ئەکرێ یارمەتی دەربێ، ئەکرێ هۆکار بێ بۆ سەرکەوتنەکانتان. بەڵام بە هەمان شێوە ئەکرێ خراپ بێت. ئەکرێ بێتە هۆی کەوتندان بۆیە بزان کێ هەڵەبژێرم بە هاوڕێتان. من دوو ساڵ لە شەش بوو. ساڵی یەکەم سواز بە خواتوانی منەوە دوو بێنم و تەحسین و عادلم کرد. ساڵی دووەم بەرزترم کردەوە. هەردوو ساڵەکاتوان بڵێم برادەرێکی زۆر باشم هەبوو. هەمیشە پشتگیرم بوو، هەمیشە هەوڵیانە لەگەڵم. هەندێ برادەر هەبوو لی دوور کەوتمەوە. ئەمزای من ئەم کەسە زەرەرم لێدا. ناتوانم لەگەڵ یا بەردەوام بم، ناتوانم ئەو نمرەی خۆمەوێت بەدەستی بێنم. ساڵی دووەم بە شێوەیەک برادەرەکانم لە گروپی نیلا هاوکارم بوون کە ئەتوان بڵێم نەبێت و برادرم هەبووە پێنجەمی هەرێم لە کاتی بڵاوکردنەوەی دووەم بڵاوکراوەی چل ڕۆژەکە بووین ئێستش بیرمێت باران بوو چەترم پێ بوو ئەو لە دوامەوە بوو دەستی گرتم وتی جیار وەرە دووە چیە وتی وەرە ئیشم پێ بوو منی بان کردوتە دووە ئەو مەزبووری من نەبوو بەڵام هاو نەسیحەتی کرد وتی لە بیرکاریە وا سەحیبکە وا مەکە تەقریبەن حەڤەی سێ بوو چواردەی سێ بوو شتێ وا بوو چەند ڕۆژە پێشەوەی دەست بکەم بە سەعی کۆتایی بۆ تاقیکردنەوەکان. یعنی مەبەستمەوەی برادەر بزان کێ برادەرتانە و کێ برادەرتانی. یەکێک لەو پەیوەندیانەی تر کە پێم خۆشە باسی بکەم بریتیە لە پەیوەندی لەگەڵ ڕەگەزی بەرامبەرتە. یەکێکە لەو پەیوەندیانەی کە ئەتوان بڵێم زەرەرێکی زۆر زۆری داوە لە تەلەبە. تکاتان لێ یەکەم با ئەو پەیوەندیە یعنی لە سنوورێکە بێت سنوورێ بۆ پەیوەندیەکانتان دابنێن لەگەڵ ڕەگەزی بەرامبەرە. کەسی وا هەبوو چاوەڕێم کردووە 95 بێنێت. بەڵام بەهۆی ڕێگەزی بەرامبەر و بەهۆی قسەکردنیەوە بەهۆی چادەوە بەهۆی کۆڵەوە نەیتوانی ئەو شتە بەدەست بێنێت. باوەڕ ناکەن چەنینەوە ئەوە نەزیرەک بۆ من پرسیارم لێ کردووە بە بەردەوامی پرسیارەکان جوابی ڕاستی داوەتەوە پێم لە کۆتایی 65 یێنە. بۆیە تکاتان لێ یەکەم ئاگاتان لە پەیوەندیەکانتان. پۆلی دوانزە. پۆلی دوانزە و پۆلی کە هەمووتان لێ ترسن پۆلێکی قورس ئیزعاج ئەزان وانیە گاڵتاکەم پۆلی دوانزە یەکێکە لە خۆشترین بەشەکە دڵنیام کە تەواو بن بیری پۆلی دوانزە ئەکەن. ڕاستە پۆلی دوانزە هەموو ژیانم بەڕای من هەموو ژیانتی لەسەر نیە بەڵام بەشێکی باشی ژیانتی لەسەرە ئەبێ هەوڵێکی زۆر بدەیت. بەڵام پۆلی دوانزە بە هەمان شێوە خۆشی خۆی تایە بۆیە هەوڵ بن لە پۆلی دوانزە زۆر مەترسن. من هەجەکە ئەتوان بڵێم بەگشتی لە ئاستی مێشکی خۆتانایە لە ئاستی مێشکی خۆمانایە من هەجەکەی تا حەدێک زۆرە بۆیە هەوڵ بدەن زۆری من هەج نەبێتە هۆکاریەوەی کە لی بترسن بەڵکو پۆلی دوانزە ئەتوان بە ئاسانترین شێوە ببڕن و گرنتی ئەکەم ئەگەر بەباشی هەوڵ بدەن لە پۆلی دوانزەیە زۆر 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 ئاسانترە لە پۆلی دە و پۆلی یانزەش. پۆلی دوانزە یەکێکە لە ئاسانترین بەشەکان و دڵنیاشم ئەتوانن نمرەیەکی زۆر باشی تیا بەدەست بێنن ئەگەر مەبەستان بێت و ئەگەر سەحیتیا بکەن. لە سەرەتای پۆلی دوانزەیە پێش قوتابخانە واتە هاوین ئەم هاوینی کە بەڕێتان کرد
هاوین گرنگیەکی خۆی هەیە بۆ پۆلی دوانزە، بەڵام ناتوانین بڵێین هەموو شتێکە. هاوین ئەتوانی ئەوانەی کە دەورەتان بینیەوە ئێوە ئێستا سواز بەخوا هەمووتان ئەوانەی ئاگام لێ بێت لە دەورەیا بوون و دەرستان هەبووە، ئەتوانێت سوودێکی باشی لێوەربگیرە و لە دەرسەکاندا بە شێوەیەک سەعیتیا بکەن کە وا هەستکەن دوو ساڵان لە پۆلی شەشە. بەڵام ئەگەر نەشر کردووە کێشەنی و خەفەتی لێمەخۆ، چونکە کۆمەڵێ تەلەبە هەبووە کە بەبەردەوام یعنی هاوینەکەشیان بەڕێ کردو و هیچ کێشەیەکیشیان نەبوو لە کۆتایی شایەکێ بوونە لە یەکەمەکانی هەرێم. واتە هەر لەگەڵ دەستپێکردنەوەی قوتابخانەی خۆیانە هەوڵیان داوە و تیان کۆشاون، هاوینیش دەرسیان نەبوو و یەکێ بوونە لە یەکەمەکانی هەرێمیش و یەکێکیشە لە ئەندامەکانی گروپی نیلە. بۆیە دڵنیاتانەکەمەوە ئەگەر هاوینە هەوڵتان دابێ ئەوە کوایە دوو ساڵە بن و ئەتوانن باشتر هەوڵ بن و باشتر تێگەن لە دەرسەکان لە مەکتەب و سوودێکی زۆر زۆری هەبووە. بەڵام وەکو وتیشم ئەگەر هەڵتان نایە و نەتانتوانی و کێشەیەک هەبووە کە نەتانتوانی لەم هاوینە سەعی بکەن، ئەو ئەتوان لە زستان سەعی بکەن و دڵنیاتانەکەم ئەشتوان ببن نەک بە دکتۆرێک یان توو ببێن یان 1998 ئەتوان ببن بە یەکەمی هەرێمیش. بۆیە ئەوەت بڕیاری خۆتانە و لەسەر خۆتان وەستاوە. کاتی قوتابخانە گرنگترین کاتە، ئەتوان بڵێم گرنگترین کاتی هەموو پۆلی شەش بە هاوین وەختی قوتابخانە و چل ڕۆژەکەش گرنگترین کات کاتی قوتابخانەیە، سەعی ڕۆژانەیە. تکاتان لە یەکەم با لە سەعی ڕۆژانەیە ورد بین، هیچ بەجێ نەهێڵی. بە جدی کاتی قوتابخانە یعنی گرنگیەکی وای هێن وەسف ناکرد، چونکە بە لەم کاتەیە بتوانی تێبگەی لەوانەکانش بە تاوی کۆنتترۆڵی بابەتەکان کە هیچ کێشەیەک بۆ دروست نابێت. بەبەردەوامی هەوڵ بەت تێبکۆشن و لە سەعی ڕۆژانە هەوڵ بن بە وردی سەعیەکانتان بکەن، هیچ مەپەڕێنن. تکاتان لە یەکەم یەکێ لە هۆکارەکانی کە ساڵی یەکەم من دەرەجەم نێنە بریتی بوو لەوەی کە ئەوت فلانە نمونە تەرکە، فلانە بابەت نایەتەوە، فلانە بابەت وای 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 تا کۆتایی. بۆیە هەوڵ بن زۆرترین پرسیار حەلکەن لە هەر بابەتێکا بوو، هەر شتێکا بوو تەرکەکان تا دڵنیان نەبن کە تەرکە وازی لێمێن، کە شتێک گومانتان لی هەیە نازانن تەرکە تەرک نییە، چی بکەین چی نەکەین، ئەبێ بکرێ باشترەوەک لە نەکردنی. بۆیە تکاتان لە یەکەم سەعیەکانی ڕۆژانەتان بەباشی تێبپەڕێنن، هەوڵ بن زۆرترین کاتەکان دووبارەی سەعی بکەنەوە. من بە شێوازی سەعیکردنی خۆمتان بۆ باسەکەم لەوانەیە بەدڵتان بێ و ئێوەش خۆتان وەکیل بن و دوای ئەتوان بە شێوازی مێشکی خۆتان سەعیەکی باش بۆ خۆتان دابکەن. بەڵام بۆ هەر وەکو بەرچاو ڕوو نییە. من هەموو ڕۆژێک کە لە مەکتەب بووم ئەهاتمەوە سەعی ئەو ڕۆژەمە کرد، یعنی نەک سەعی تازەی بەیانی، سەعی ئەو ڕۆژەمە کردەوە. لە پاش ئەوە هەڵەسام فکرەیەکم لەسەر سەعی بەیانی وەرەگرت. ئەم خوێندەوە هەوڵمایە لی تێبگەن بەو توانی خۆمی بەس مەرز نییە سەعی تازە سەعی بەیانیتان هەموو شتێک تێبگەن، بەڵکو تەنها چەند مەفهومێکە توان تێبگەن، چەند وشەیەک چەند پێناسەیەک لەبەر بکەن تەواو. بۆ نمونە لە ئەحیایە ئەبێ بزانی کە ئەیخوێنیتەوە باسی ئێسکەکە ئێسکەخانە بزانی چییە، ئێسکی ڕەق یاخود بەرگی ئێسک، ئەمانە بەس مەفهومەکانیان بزانی، مەردنی ئیشەکانیان بەتەواوی بزانی. و ڕۆژی دوای ئەوە کە ئەچیتە مەکتەب بە شێوەیەک لە پۆلا دابنیشە کەوا هەست بکەی کەس لە دەوروبەری چەنێ دوا و پێشە و ئەم لاولا و قسەی تیاب و گاڵتە گەپ تۆ دیقەت لەسەر مامۆسای خۆ بێت، بە شێوەیەک یعنی گوێ لە مامۆساکە بگرە کە خۆت و ئەو بەتەنیا لە پۆلا. و لە پاش ئەوە هەر پرسیارێکتان هەبوو، هەر شتێکتان هەبوو بەش یەکسەر لە مامۆساکانتانی بکەن، هەوڵ بن دوانەکەوێت. ئەگەر مامۆساکانتان وەحدی نەیە یعنی نەیتوانین لەو کاتەیە بۆتان شەڕحکە، کاتی نەبوو دوای کەوە لە ئیدارە، من هەموو جارێ هەڵم ئەوەنەی لە ئیدارە بووم ئەوەنە لە پۆلی خۆمان نەبوو. بۆیە هەوڵ بن لە پرسیار زۆر زۆر لە مامۆساکانتان نەبکە و ئەم پرسیارکردنە پەیوەندییەکی باشتان بۆ دروستەکە لەگەڵ مامۆساکانتانە کە ئەمەش دیسانەوە سوودێکی باشی خۆی بێت. بۆ پاش ئەوەش کە لە قوتابخانە ئەگەر ڕامەوە دیسانەوە سەعی ئەو ڕۆژەمە کردەوە کە مامۆسا بۆی شەرح کردوین، بەڵام ئەم جارە هەوڵمەیە بە باشترین شێوە سەعی تیا بکەم چونکە کۆتا جار بوو و هەوڵمەیە بە شێوەیە سەعی تیا بکەم کە من سبەینێ ببم بە مامۆسا ئەم دەرسە بۆ تەلەبەی تر شەرحکەم. بە شێوەیەک پرسیارم لێ بکرا گیر ناخۆم دەست پرسیارەکان و یەکسەر جواب بم. بۆیە بە شێوەیەکی زۆر زۆر ورد
سعی بکن ولی کوتای همون هفته که حال می مراجعه ای خیره او هفته بکنم و که سودی که زور باشه او یا خود مراجعه ما کرده و یا من درس کن یا حالا سام با شکار کردنی پرسیار که باشه که زور دار گرینگی پولی دوانزه و تایبتی لواتی ام شکار کردنی پرسیاره بوا با حال بجاردن بوی حال بان زورتین پرسیاری حال بجاردن حل کن که سودی هبه بدلم آگاتن لحالا بید که لوشتانی بکارین آیا کتیبه یا خود ملزمه و چونکه بگشتی هم کتیبه کن من هم ملزمه کن هیچ غلطی ایتیای و حالا ایتیای بای حول من بباشتین شو کنترولی بکن جگه لسعیر روزانه تو سرطا دست به یکی نزیکی مانگی تنها سعیر روزانه و تنها پولی شش بلام اونی ازانی بیستکه دست به یکم که طلبه لبیستکه تو هم بودم گورترین کشی بود رو سبه لپولی شش گورترین کشی پولی شش بود رو سبه بیستکه چون که نازن سعیر روزانه بکه سعیر بیستکه بکه سری لیه تیکه چه بگشتی بای حول بدن برای من و برای زور ماموسا و خلقی تری شارزا که سعیر روزانه تن پیش سعیر بیستکه بخواه و حتا او روزه هنو سعیر روزانه تن بکن به باشترین شو لکاتی که کمم تو مادم پیشتر سعیر روزانه کردو اتوانی سعیر بیستکه به ماوی که کم به ساعت ساعت و نیمه دو ساعت همی دوباره پی تو چون که عادتا سعیر او بیسته کمه من هجی که کم تن بوده به بای اتوانن کنترولی بکن به آسانی و مراجعی بکن و به خیرهی کششی نبی بگشتی اگر لبیستکه درجه کم تن بوده تو چوارده لبیست پانزه لبیست ده لبیست تنانت اگر دریش نچون خفتی لیب خون نالم خفتی لیم خون چون که بلام خفتی کن تن بر روکینر نبید تکه تن لیه کم چون که روکینر بی بطای روکین لدوی اوشو بباشی بردان نبید بلکو ولامی او پرسیارانه بدوزنو که غلط تانتیا کردو و هولان ام تشتانه که غلط تانتیا کردو به با الهام هندره گوتن که بتوانن باشتر بن لسعیه کانتانه و اتوان بلن بیسته که پیور نابید بوتن یعنی پیوری زیرکی ایوه نابید با نشتیمانی تانه تاکو دایش هیچ ده نتوانی بلی پیور اکر طلبه ها بوا شستی ها بود دوایی اصلا یکی که لگورترین دکتر را کنی شهر سلیمانی جوگه لوا دوای ماهوی که سر بیسته که اروات ورده ورده شسته که هیته پیش رو که اتوان بلم امتحان شسته که یا خود کتایی ورزی یکم زور زور گرینگه با طلبه چون که اوی خوندیویتی اتوان لیوی نک جارک دو جار مراجعی پیاب کاته و مراجعه کرنه و اتوان بلم زور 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 گرینگی یکی تایبتی خوی هیا لا پولیش تشه چون که تا زیاتر بخوین تو امشتانه لمش کتاب چسب به تو اتوانی بیره نه چته او دوای به کمترین پیداشونه او توانی بیین تو خیالی خود بو ال شسته که حول بن هیچ بابت یک دیسان اهمال مکن به باشتنی شی او پیداشونه او کن به درس کن تا نه او حول کی باشی تیاب ده و اوش من بیره نه چت که شودن لا پولیش تشه زور گرینگه زور زور گرینگه زور طلب ابینین 16 ساعت سعیه که بلان درجه پی نهید هیواش بینی 6 ساعت 5 ساعت سعیه که یکی بوله یک مکانی هری که اوش گرنگی پشودن رو نکاته و یا خود کوالیتی سعی کردن رو نکاته و بوی پیویس او خوندانه که ایکن با کوالیتی بی هی کسی واه زود گرمه بی لسر سعی زود سرده بی تو اتوانه شو یکی کردوار گری لبین سعی رو جانه که با نمونه اگر 30 دقیقه تو سعی پیو بکری دوی و هیلا که 30 دقیقه توانی بپشوار گری و اگر یک تو درنگ یعنی توانی در سکان پیو بگی یا خود درنگ گرز درنگ گرمه بی لسعی کردن دا توانی درنگ واز لسعی کردن بینی تو هاول بودی پشوکان دریشتر بی با نمونه اگر ساعت سعی بکیت اتوانی ده دقه استراحتی بکی یا خود من خوام زور کرد لزورینی در سکانه ساعت و چارک سعی ما کرد و یک چارک استراحت ما کرد بلا ام شکر دانانش لدرس یک و درس یکی تره گاره منو وکوتم لزورینی ساعت و چارک سعی ما کرد یک چارک استراحت ما کرد بلا ام لدرس یکی وکو احیاء که زور زولی بیزاره بون زور زو وازن لسعیه اینا زورینی کرد نیو ساعت یا خود یک بابتی احیاء ما خونده و هول ما استراحتی که سه و چهار دقیقه بکنم
بەگشتی ئەتوان بڵێم ئەمە کاتی قوتابخانەی پۆلی شەش بوو کە بەشێکە ئەتوان بڵێم چێژی تیاابێ و ئاسانیشە و ئەتوان بڵێم ئەتوان پشووی هەفتانەشتان هەبێ من خۆم هەفتەی یەک پشوم هەبوو سێ بۆ چوار سەعات لە دەرم سێ بۆ چوار سەعات پشوم وەرەگرت بۆ ئێوەش ئەتوانن بەپێی مێشکی خۆتان بەپێی توانە و تااقەت و تاقی خۆتان پشوو وەرگرن بزانن چۆنە بەڵام ئاگاتان لە کات بێت چونکە کات گرنگی خۆی هەیە لە پۆلی شەش و دووەم گرنگترین کاتی پۆلی شەش بریتە لە کاتی ئیزنەکە یاخود چل ڕۆژەکە ئیتر کاتەکانی پێش تاقی کردنەوە ئەم کاتە گرنگیەکی زۆر زۆری خۆی هەیە و ئەتوانم بڵێم لەم کاتەیە تەلەبە سترێسێکی زۆری لەسەرە بێتاقەتیەکی زۆر زۆر داتەگرێت بەڵام ئەتوانی بەردەوام بیت و هەوڵبێت تێبکۆشیت و کۆمەڵێک یعنی شتی باش بکەیت لەو ڕۆژانە کە هەرگیز بیرە ناچێتەوە یعنی ئەتوانی کاتێکی وا بڕەخسێنی بۆ خوو کە قەت بیرە نەچێتەوە بڵێ من لەم ڕۆژانەیە واسەعین کرد بۆیە ئێستا ئەمە ئەنجامەکەیەتی بەڵام بۆ کاتەکانی پێش تاقیکردنەوە تکاتان لە یەکەم با هیچ بابەتێک کەڵەکە نەبوو بێ لەسەرتانە چونکە بەجدی ئەگەر بابەتێک کەڵەکە بوو بێ لەسەرتانە لە پۆلی شەشە لە کاتی سەعیکردنی ڕۆژانەتانە لە کاتی پێش تاقیکردنەوەکانە دوای زۆر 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 زەحمەتە کە بتوانین قارەبووی بکەیتەوە تەلەبەمان بینیوە ڕاستە تەلەبە هەبووە بابەتێ دوانی هەبووە کەڵەکە بوو بەسەریا قارەبووی کردوێتەوە و دوایش لەو دەرسە سەتی هێناوە بەڵام ئەم تەلەبانە کەمن کە ئێمە باسی ئەکەین باس لە کۆمەڵگاکەین و باس لە گشتی باس لە خۆمانەکەین بۆیە هەوڵ بدا ئەو وانانەی کە ئەیخوێنی لە ڕۆژانەیە بەباشی زەبتیکەی بۆی کاتەکانی پێش تاقیکردنەوەتان بە ئاسانی لێبڕوا و کورسیەکی وای نەبێت لەسەرتان و یەکێک بە هەمان شێوە پشودان لە کاتەکانی پێش تاقیکردنەوەیە دواتە لە چر ڕۆژەکەی زۆر زۆر گرنگە زۆر تەلەبە ئەبینین کە لەم کاتەیە خەریکە خۆیە کوژێ ئیترا ناچێتە دەرەوە دەرەوە نابینێ نابێ وا بکەی ئەبێ هەوڵڵی پشوو وەرگری تو یعنی ڕۆژانە پشوو هەبێ لەم کات لە کاتەکانی پێش تاقیکردنەوە یا واتە ڕۆژی بۆ نمونە نیو سەعات سێ شارەک لە دەورەوە هەوڵ بە بەڕێوە بچۆ پیاسە بکە بچۆ باخێکەوە کە گرین و لەگەڵ برادەرە ئەم سەرەوە سەرکە بەڵام لە پشووەکانتانە با باسی پۆلی شەشی تێدا نەبێت واتە کە تۆ ئەچیتە دەرەوە بۆ پشووەرگرتنە ڕۆی بەڵام باسی زمانی کوردیەکەن هەڵێ بەرا ڕۆ ئەدەب فلانە کەس وا بوو ئەو شەعرەم هەر پێ لەبەر ناکرێ بادی نییە سچیلیەکەی تر بۆیە هەوڵ بەم پشووەکانتان بەباشی بەڕێ بکەن بەباشی بکەن لە سر ڕۆژەکە هەرچەندە نامێت سر ڕۆژەکە زۆر قوڵ بمۆتیایە بەڵام پشووی تیاوەرگرت ئەو گرنگترین شت بووکەویستم بیڵێ تەلەبە بیانوویەکی زۆر زۆری هەیە لە پۆلی شەشە هەمومان پۆلی شەشمان تێپەڕان و هەمووشمان بیانوومان هەبووە بەڵام بیانوو تا بیانوو ئەیگۆڕێ سا هەنێ لە ئەو شتانەی کە زۆر زۆر باوە لە تەلەبای و ئەیبینین ئەو ئەم بیانوانێ خولی هاوینە و مامۆسای تایبەت زۆرێ لە تەلەبە ئەڵێ وەڵا خولی هاوینەم نە و مامۆسای تایبەتم نەبوو تازە هیچ پێم ناکرێت بەخوا زەحمەتە پۆلی شەش من خولی هاوینەم نەبێت و مامۆسای تایبەتم نەبێت خەڵکەیە هەیەتی چۆن من ئەتوانم بەم شێوەیە بەردەوام بم چۆن ئەتوانم وەکو ئەوان بم نە خێروان نییە من ئەتوانم پێ بڵێم وان نییە ئەتوانی لە خولی وەکو وتم لە خولی هاوینە و مامۆسای تایبەتە ئەتوانی سوودێکی باش وەرگری بەڵام ناکرێ بیکەی بە بیانوویەک کە تۆ ئەم شتانە نەبوو هەوڵ یعنی بڵێ نایهێن نە خێر کەسێ بووە نە خولی تایبەتیە بوو نە مامۆسای تایبەتیە بۆ تەنانەت لە شوێنێکی زۆر زۆر دوور لە شار نەیتوانی و دەستی بگا بتەنانەت بە هەنێ ڤیدیۆ و هەنێ شتی تریش کە سوودی ئەبوو بۆیە بەڵام توانیەتی بێبە یەکێک لە یەکەمەکانی هەرێ و یەکێکی تر لە بیانوەکان بریتە لە خوێندنگە و مامۆستاکانت ئەو کێشەی یەکێک لەو بیانوانەی کە خۆم هەموو ئەم خوێندنگە و مامۆستاکانت تا لە پشەش تاو نەبووم نەمزانی چ سوودێکی بۆم گەیاندووە ئەموو خوێندنگەکەم وایە وانە یعنی هیچی باش بە دەمانانا هەو لە کاتی مەکتەبە سەرەبار بە خوێندنگە و مامۆستاکانمان ئەم مامۆسایەمان وایە وا غەڵەتەکە لەو شوێنایە واکە نەمانەتوانی یعنی سەرنجێکی وا بقەینە سەری بەڵام من شەخسی خۆم لە ساڵی یەکەمە ئەتوان بڵێم تا حەدێکی زۆر وا بووم بەڵام ساڵی دووەم هەستم بم غەڵەتە کرد
تکایە ئێوە بۆ غەڵەتی منامەتنەوە. هەوڵ بن گوێ بۆ مامۆستاکانتان بگرن. چەنێ مەکتەبەکەتان ناوی نییە. یعنی مامۆستاکانتان نەناسراو بێت. من خۆم باوەڕ ناکەم کەستان ناوی مەکتەبەکەی منتان بیست بێ و ناوی مامۆستاکانیشتان بیست بێ. بۆیە هەوڵ بدەن گوێ لە مامۆستاکانتان بگرن بە باشترین شێوە. وەکوتم عیلاقاتێکی وا لەگەڵ مامۆستاکانتان دروستکەن کە بیرتان نەچێتەوە. دوای مەکتەبیش بەردەوام من لەو عیلاقاتان. دڵنیاتانەکەم و عیلاقاتان تا لەگەڵ مامۆستاکانتانە بەهێزتر بێت ئێوە باشتر دەتوانن سەرکەوتن بەدەست بێنن لە پۆلی دوانزە. بۆیە گرنگ نییە لە چ قوتابخانەیەکی مامۆستاکان دەکەن. لەگەڵ یانا باش بە دڵنیا بە ئەو زۆر باشترە بێت لەگەڵ تو زۆر باشترە بێت لەو ئاستی کە تۆ چاوەڕوانی. کتێبوو مەلزەمە. یەکێکی تریشە لەو بیانوانەی کە تەلەبە بەردەوامی هەیەتی کە ئەڵێ کتێبی فلانە کتێب بەکار نیانم ئەخوا خراپە. تێی ناگەم یان شتێت. یاخود مەلزەمەی فلانم نەبێ ناخوێن. چونکە بەس ئەو مەلزەمەی باش. نەخێر ئەتوان بڵێم وانە و کتێب و مەلزەمەیەکی زۆر لە خۆ کۆمەکەرەوە و مەیکە بە بیان و کە ئەم کتێب و مەلزەمەیم نییە من ناتوانم بخوێنم ناتوانم نمرەی باش بەدەست بێنم. ئەکرێ کتێب و مەلزەمەیەکی تەنها یەک کتێبی یاخود مەلزەمەیەک بەکاربێنیت و دەرەنجامێکی زۆر زۆر باشە دەست بکەوێت. یەکێکی تر لەو شتانەی کە هەمانە کە بە بیانوەکان زیاتر دروستە بێ بریتە لە وەهمەکان. ئەو خەیاڵاتانەی کە خۆمان بۆ خۆمانی دروستەکەین. تەلەبەی وا هەیە بەبوونی قسەی خەڵکەوە یعنی نەیتوانی وە دەرەجەیەکی باش بەدەست بێنێت. وتوێتی بەخوا کاکە تۆ ناتوانانی لە حەفتا زیاتر بەدەست بێن. پێیان وتراوە تەلەبا بۆ پێی وتراوە. وەڵا بەدەستی نێناوە چونکە ئەم کەسە ڕووخاوە لە دڵەوە. بەس تەلەبەی وای تریشە بۆ برادەرێکی خۆمە وتی باوکم هاتە ژوورەوە. سەعیمە کرد بەخوا تۆ سەرچاو لە هەشتا و پێنج زیاتر ناچێت. وەڵا سوپاس بۆ خۆ ئێستا نەوشەشی هەیە و ئەم ساڵ مەرحەلەیەک توپ ئاسنانیشی تەواو کرد ئەم ساڵ لە مەرحەلە دووە. تەنها ئەو قسەی کرد و تەحەدای کرد. هەوڵ بدەن تەحەدا بکەن لەو قسانە کە ڕووبەڕووتانە بێتەوە. یعنی یەکێ وای وت تۆ چالێنجی بکە تەحەدای بکە و هەوڵ بدە زۆر لەوە باشتر بی. چونکە ناکرێت لەو دەقایە وەڵامێکی بێتەوە هیچ لە مەسەلەکە ناگۆڕێت. بەڵام تۆ بە کردارەکانە وەڵامی بێتەوە زۆر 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 باشترە بێت. یەکێکی تریش لەو وەهمانی کە تەلەبە زۆر زۆر بۆی دروستە بێ و زۆرێکمان بۆمان دروست بووە. بریتە لەوەی کە ئەڵێ من لە پۆلی دە و یانزای خراپ بوو چۆن لە دوانزای باشە بوو. تەلەبە زۆر زۆر بوو. وەکو وتم تەنانەت تەلەبە هەبووە لە ساڵی یەکەم 65 هەبووە ساڵی دووەم 96 ناوە. تەلەبە هەبووە 50 هەبووە 60 هەبووە لە پۆلی دە و یانزای. دوایی توانیوەتی نزیکەی نەوەتەکان سەروی نەوەت و 95ش بێنێت تەقریبەن. یعنی ناکرێت ئەم وەهمانە ببێتە هۆی ڕووخانی تۆ بەڵکو ئەم وەهمانە کە خۆت یاخود دەوروبەرەکە بۆ دروستەکات ببێتە هۆی بەهێزکردنی تۆ. ئەوڵ بێتە حەدایەکت یا دروست بێت کە لە کاتی دروست قسەی خەڵک قسەی خۆ و یعنی مەیکە بە وەهم. و پێش ئەوەی بیرم چێتەوە یەکێکی تر لەو شتانی کە لە پۆلی دوانزە زۆر زۆر گرنگە بریتە لە هەبوونی پلان لەگەڵ ئامانج. پێویستە هەموو تەلەبەیە کە سەرەتا دەسەکا بۆ پۆلی دوانزە واتە ئێوە ئەمڕۆ کە ئەچنە ماڵەوە سبەینێ قوتابخانەتان دەست پێیکاتەوە ئامانجێ بۆ خۆتان دابنێ. ئامانجەکەتان با ڕوون بێ ئاشکرا بێ واقعیانە بێ. واتە چی؟ من ئەڵکە ئەڵێم ئامانج بە مانە گشتگیرەکەی ناڵێم ئامانج لە پۆلی دوانزەیە. تۆ ناتوانانی بڵێ من ساڵێکی تر ئەم کاتانە ئەبم بە گەردوون ناس. چونکە بەشی گردوونیمان نییە بەداخۆ فیزیە گردوونیمان نییە لە هەرێمی کورسان. بۆیە پێویستە ئامانجێک بۆ خۆ دابنی لە پۆلی دوانزەیە کە واقعی بێت و هەبێت. و ئەم ئامانجە من وام پێ باشترە بنووسرێتەوە بەدەستی خۆتان لەسەر وەرەقەیەکی ئەیفۆر بینووس. بینووسنەوە لە شوێنێکە هەڵی واسن. من خۆم ئێستاش ژوورەکەم پێوی ماوە هێشتا لێم نەکردوێتەوە لەسەری نووسیوە میدیکل دیپارتمنت لە خواریشەوە بە کوردی نووسیمە کۆلێژی پزیشکی. هەوڵی من دوو ساڵ بۆ کۆلێژی پزیشکی بوو. بۆیە هەوڵ بدەن ئێوەش ئامانجەکانتان بنووسنەوە بەبێوی شەرم لە یەک کەس بکەن چونکە خەڵکمان زۆر بینیوە
ڕووناتو ئامانزەکەی خۆی هەڵبواسی لە شوێنێکە. ئەگەر تۆ ڕوونێت ئامانزەکەی خۆ هەڵبواسی لە شوێنێکە بە خەڵک بڵێ ئەمە ئامانجمە، تۆ چۆن ئەتوانی ئیشی بۆ بکەی؟ بۆیە هەوڵ بدەن با ئەم ئامانجە لە شوێنێکە هەڵیواستن دایمەن لە بەرچاوتان نابێت. هەموو ڕۆژەکە ئەیبینن بیری لێ بکەنەوە بەردەوام گەرم بینەوە لەسەر ئەو شتێکە ئەتانێت. و تەنها ئامانج بەز نییە بۆ بەدەستێنانی ئەو شتێکە ئەتەوێت، بەڵکوە بێت پلانی بۆ دابڕێشی. من چۆن ئەەکەم چی ئەەکەم بەیانی هەفتەی داهاتوو چی ەکەم مانگی داهاتوو چی ەکەم تا کۆتایی ساڵ پێویستە تۆ پلانی خۆت هەبێت. یەکێکی تر کە پلاندانانەکە من بە کورتی بۆتان باسەکەم، ئەتوان خاڵی بەهێز و لاوازی خۆتان جیاب بکەنەوە لە چ دەرسێکا باشن، لە چ دەرسێکا خراپن، بەپێی ئەوە پلان دابنین. ئەو شتانی کە ئەبن بە ڕێگرێت چین هەوڵ بە چارەسەری بکە، ئەو شتانی کە ئەبن بە دەرفەت بیقۆزەرەوە. بۆ نمونە تۆ ئەزانیت بەیانیان هەرخۆ زوو خەبەر دەبێتەوە، بۆ نایکی بە دەرفەتی و لە بەیانیان زووە سەعیەکانت بکەیت. واتە هەوڵ بدە ئەو دەرفەتانەی هەتا بەباشی بیقۆزیتەوە و ڕێگایەک بێ بۆ دانانی ئامانجەکەت. و جگەلەوە خشتەی کاتتان هەبێت، خشتەی کاتی ڕۆژانە، خشتەی کاتی مانگانە و خشتەی کاتی هەموو ساڵەکەشەوە بێ باشترێکە. بۆ نمونە ئەڵێ ئەمڕۆ لە سەعات ئەوەنە دەسەکەم بە سەعی، لە سەعات ئەوەنە پشوو وەرەگرم. بەڵام کە ئەڵەم پشوو بەمەسم ناخواردنە نوێژە یاخود هەر شتێکی ترکە خۆتان هەدان. بەڵام من وەکو خۆم شخصی خۆم قەت پێم باش نییە کات بۆ سەعیکردن دابنی بڵێ لەو کاتەیە تەواو نە بڵێ لەو کاتەیە دەست پێەکەم و جێبەجێشی بکە، بەڵام مەڵێ لەو کاتەیە تەواو تا تەواوەبی تا خۆ تااقەتی سەعی ئەمێنێت بەردەوامە، چونکە ئەکرێت سەعیکردن لە ڕۆژێکەوە و ڕۆژێکی تر لە دەرسێکەوە بە دەرسێکی تر زۆر جیاواز بێت. بۆیە هەوڵ بدەن بە هەمان شێوە پلانەکانیشتان بەبەردەوامی یعنی لە شوێنێکی ترا هەڵبواسن. و من خۆم شخصی خۆم ئەو ئامانجەی هەم بوو زیاتر هەوڵم بوو ئەدا. واتە ئەگەر تۆ ئامانجە بچیتە کولی سەیدەلێ کە 95 ئەوێت، ئەبێت هەوڵ بۆ سەد بدەی. ئامانجە بۆ ئەندازیاری شارستانی کە 93 ئەوێت، ئەبێت هەوڵ بۆ 97 و 98 بدەی. کولی بایۆلۆجی تۆ کە 88 ئەوێت، ئەبێت هەوڵ بۆ 94 و 95 بدەی. ئەمە ڕاستییەکە. و ئەگەر هەوڵ بۆ سەتیشەی ئەبێ هەوڵێکی زۆر زۆر باش بدەیت، هەوڵێکی زۆر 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 باش بدەیت. و یەکێکتر لەو شتانیش هەرویستم لەگەڵ پلان و ئامانجا باسی کەم کە ئەبێ لە شوێنێک ئابێت خۆ سەعیتیاب لە ژنگەیەک ئابێ کە خۆ بۆ خۆت دابین کە جۆت سەعیەکانتی تێدا بکەی. یعنی بەڕای من باشترین شتەوەیە کە تۆ شوێنێ بۆ خۆ هەڵبژێری کەوانی تیا بکەین. واتە نەک هەر ڕۆژی لە شوێنێکە وانەکان بکەین تو سەعی بکەی، شوێنێکی تایبەتە هەبێ بۆ سەعیکردن. کۆمەڵە لە هەڵەباوەکانتان بۆ باسەکەم بە خێرایی بریتە لە خەو و خۆرە کە زۆر تەلەبە خەوێکی کەمی هەیە، یاخود بە ناڕێکی ئەخەوێت، یاخود خەوێکی زۆر زۆری هەیە. هەوڵ بدەن خەوەکانتان ڕێک بکەنەوە و بە نزیکەی 6 بۆ 8 سەعات خۆن ڕۆژی تا تێرە بن لە خەو و خواردنێکی باش بخۆن بە تایبەتی خواردنی بەیانیان کە سوودێکی زۆر باشی هەیە پێش مەکتەب. و خۆراکەکانی تریشان هەوڵ بدەن تەندروست بێت تا باشتر تێ بگەن. یەکێکی تر لە هەڵە زۆر زۆر باوەکانی تر بریتە لە شاشەکان، لە شاشەکان دوور بکەونەوە. جا سۆسیال میدیا بێت، تەلەڤیزۆن و ئەڵقە و دراماکان بێت، یاخود کۆمپیوتەر بێت، ڤیدۆ گەیم بێت. بە تایبەتی ئەتوان بڵێم سۆسیال میدیاکان کە زەرەرێکی زۆر زۆری لێداوە. و یەکێکی تر لەو غەڵەتانی کە من هەموو بریتی بوو لە سەیرکردنی یوتیوب و ڤیدۆی بێمانە بە درێژای ساڵی یەکەمی پۆلی شەشم. بۆیە هەوڵ بدەن لە شاشەکان و سۆسیال میدیا و مۆبایل و کۆمپیوتەر ناڵێم دا ببڕێن، بەڵام زۆر زۆر لێی دوورکەونەوە بە شێوەیە کاتێک زۆر کەمتان بەرێت. یەکێکی تر لە هەڵەباوەکانی تر کە تۆ زێ لەمە پێش ئاماژەم پێدا گوێنەگرتنتانە لە مەکتەب بە بیانەوەی کە مامۆساکانتان باش نین یاخود توانای گەیاندنیان نییە. بۆیە هەوڵ بدەن بە باشترین شێوە لە مەکتەبەکان گوێ بگرن. بەکارهێنانی چەند سەرچاوەیەک زۆرێک لە تەلەبەکان بینیومانە کە بە درێژای ساڵ چەند سەرچاوەیەکی خوێندن بەکارهێنێت کە غەڵەتێکی زۆر گەورەیە. بۆیە هەوڵ بدەن بەبەردەوامی یەک کتێب یاخود یەک مەلزەمە پشتی پێ ببەستن و بەبەردەوامی ئەوە بەکار بێن. هەوڵ بدەن ئەگەر ئەتانەوێت بە تاوی بەنزەمەکە بگۆڕن ئەبێت بڕارێکی زۆر باشی بۆ بکەن، یاخود هۆکارێکی زۆر باشتان هەبێ بۆ گۆڕینی مەلزەمەیەک، چونکە بەجدی زەرەرتان لێدا ئەگەر لە کاتێکی درەنگابی گۆڕن.
بۆ هەوڵ بدەن یەک کتێب یەک سەرچاوە یەک مەلزەمە بەکار بێن و ئیشەڵا سەرکەوتووە بن لە شتان. سواز بۆ گوێگرتنتان و من تەواو بووم ئێستا هاوکارم کاکداستان ئەویش کۆمەڵە قسەی هەیە بۆتان باس بکات و تا دەستان خۆش بوو. باسی کردم پلی